باس لە پێداگری و لێکەوتەکانی ئەکا لە ناو کۆمەڵگایا. ئێمە وەکو مرۆڤ ڕۆژانە مامەڵە ئەکەین لەگەڵ یەکترا لە ناو خێزانا، لە ناو کۆمەڵگایا، لە شوێنی کارکردنمانا، بەرکەوتنمان ئەبێ لە کەس لەگەڵ کەسانی نزیکمانا و ئەو کەسانەشی کە ڕۆژانە بە هۆی کارکردنەوە بەردەوامیمان هەیە. بەڵام هەندێ کەس لەگەڵ هەڵسوکەوت و مامەڵەکردنیا هەندێ جار پێداگری لەسەر هەموو بابەتەکان ئەکا کە ڕاستە. لەوانەیە ئەمە ببێتە گرفتێکی سەرەکی بۆ ئەو مرۆڤە چونکە زۆر جار ئەم زیان بە خۆی ئەگەیەنێ ئەم زیان بە چواردەورەکەشی ئەگەیەنێ. کەواتە لەناو کۆمەڵگای ئێمە تا چەند ژینگەیەکی وامان هەیە کۆمەڵێک کەسی وا دروست بن کە گرفت بۆ تەواوی خەڵکەکان و خێزان و خۆشیان دروست بکەن. ئێمە پێمان خۆش بوو هەم وەکو تایبەتمەندی کەسەکان کە کێن ئەوانەی پێداگریەکەن و هەم لێکەوتەکانی چیە لەناو کۆمەڵگایە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک ئالان حەمەساڵح وەکو توێژەری کۆمەڵایەتی کە ئێستا ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانایە. کاک ئالان سڵاو لێبێ و بەیانی و باش. بەیانی و باش بێ کاک ئالان. سڵاو بۆ ئێوەش بەیانیتان باش بەیانی هەموو بینەرانی کوردسات باش. زۆر سپاس. سەرەتا پێم خۆشە باسێکی یاخود پێناسەیەکی پێداگری بکەین. پێداگری چییە و بە کێ ئەو کەسانەن کێن کە پێداگری ئەکەن؟ بەڵێ دەست خۆش زۆر سپاس. تەبعەن پێداگیری سیفەتێکە لە هەر لە مناڵیەوە لە هەموو کەسێکا هەیە. ئەم سیفەتە پەروەردە ئەیگۆڕێت. پەروەردە ئەتوانێت پەروەردەی خێزانی ئەتوانێ ئەم سیفەتە زۆر کا یاخود کەمی کا. بۆیە بینین زۆر کات پەروەردەکەمان وای لێیەت کاتێک کە کەسێکی پێداگر دروست ئەبێت ئێمە زۆر جار ئەیگێڕنەوە ئەڵێن ئەم کەسە خۆی هەر پێداگرە بەڵام نەخێر ئەو سیفەتێکە لە مناڵیەوە لەگەڵیایەتی بەڵام پەروەردەکردنی خێزانەکەی وای لێ کردووە کە بەردەوام بێ لەگەڵیا ئەگینا توانین خێزان ئەتوانێ بە پەروەردەکردن ئەم سیفەتە نەیەڵێ بەڵام بۆ خۆشی پێداگری بەڕاستی حاڵەتێکی خراپە. بەڵێ. بەڵێ حاڵەت حاڵەتێکی خراپە لە لە ڕووی دەروونیەوە لەبەرئەوەی کە ئەو کەسەی کە زۆر پێداگرە بێ دایمە ئەو شتانەی کە یاخود ئەو کەسانی کە لە چواردەورێتی بەس قسەکانی خۆی، ڕەفتاری خۆی، هەڵسوکەوتی خۆی بە ڕاست دەزانێت. زۆر باشە کەواتە کاک ئالان وەکو بەڕێزت ئاماژەو پێکرد پێداگری زۆر کات لە تەمەنێکی مناڵیەوە لە کەسەکانا دروست دەبێت کەواتە خێزان ڕۆڵێکی کاریگەری ئەبێت لەوەی کە ئەو کەسانەی کە درک بەواکەن لە تەمەنێکی مناڵیەوە پێداگرن چۆن بتوانن بۆ نمونە ئەم پێداگریان لەم تەمەنە مناڵیەوە بەرە بەرە بەرەو نەهێشتن بەرن بۆی لە دواجارا لە گەورەییا پێیانەوە دیاری نایە ڕەنگە زۆر کات ئەمە کێشە و گرفتیش دروست بکات لەو کاتانەیا. بەڵێ بەڵێ بۆ خۆی پەروەردەکردنی مناڵ لە خێزانا زۆر گرنگە دایک و باوک زوو بە زوو هەست بەو حاڵەتە ئەکا کە ئەو مناڵە پێداگرە یاخود بە زمانەکەی تر بڵێن عینادە لە هەڵسوکەوتیا لە داواکاری باشە شتەکانیا نیشانەکانی چیە بۆیە بۆی کە پێویستە دایک و باوک لەو تەمەنەوە درکی پێ بکات بۆ نمونە چی بۆ مناڵایە دیاریەیات؟ عەفو تێنەگەشتم ئەو لە نیشانانە چیە پرسیارەکەت. کە لە تەمەنێکی مناڵیەوە لەو مناڵایا دەرەکەوێت کە ئەو دایک و باوکە درک بەوە بکات کە ئەمە مناڵێکی پێداگرە مناڵێکە کە ئیتر قسە قسەی بەڵێ خۆیەتی. بەڵێ بەڵێ ئەو سیفاتانە یاخود ئەو هۆکارانەی ئەو کە وای لێ ئەکا بۆ نمونە مناڵێک داواکاری زۆرە یاخود وڕکگرتنی زۆرە کاتێک کە وڕک لە شتێک ئەگرێ یاخود بۆ نمونە کاتێک خۆمان ڕایانین لەسەرەوە مناڵێک بیەوێ بانگی دایکی کا پێڵێ دایە پێڵێ مامە هەر جوابی نایەتەوە لە پڕ هاوارەکا بە شێوازێکی ناشرین دایکی ئەڵێ بەڵێ بەقوربان ئەم مناڵە وای لێ هەر بەو شێوازە ناشرینە بانگی دایکیەکە بۆیە ئەمە وای لێ ئەکا کە ئەم مناڵە یاخود خۆمان لە خێزانا ئەبینین کاتێک مناڵەکەمان زۆر پێداگرە بەڵێ. دایک و باوک ئەبێ کاتێ پێداگری لە شتێکەکە نابێ بۆی جێبەجێکەی. باشە نازپێدانی زۆر یان ئەبێتە ئەوەتا. هۆکارێک بۆ پێداگر بوونی مناڵ؟ بەڵێ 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 نازپێدانی زۆریش بەشێکە لەوەی لەبەرئەوەی کە داوای هەر شتێکی کرد تۆ بۆی جێبەجێیەکەی کاتێک کە داوای شتێکی کرد تۆ پێت نەکرا و پێداگریەکە هەر ئەڵێ ئەبێ بۆم جێبەجێکەی ئەو کاتە ئەکەوێتە حاڵەتی عینادیەوە کە کەیتە حاڵەتی عینادی پێداگریەوە ئیتر ئەمە بەردەوام بێ لەسەری ئەم مناڵە. لەوەچێ سەربا بە دیوارە، سەربا بە عەرزە، باشە کێشە کاک دروست ئالان کا، ئێمە زۆر کات ئەمە لە لە ناو لە خێزانەکانا خێزانە. دایک و باوک زۆر جار ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەم سیفەتەی کە بەڕێز ئاماژەی پێی لای مناڵەکە ڕەنگدانەوەی هەبێت چونکە ئێمە مناڵ ئەڵێین بە پێی قۆناغەکانی تەمەنی بەڵێ. مناڵ وەرگرە یانی سێرەکا مناڵ لە ناو خێزانە زۆر جار بەڵێ. هەڵسوکەوتی باوکی هەڵسوکەوتی دایکی هەڵسوکەوتی گەورەکان ئەمان بە شێوە شێوە مامەڵاکەن لە ناو خێزانە ئەم مناڵە وەریەگرێ وای لێ لە قۆناغێکا مناڵە خۆی ئەبێتە مناڵێکی پێداگر کەواتە هۆکارەکەی گەڕێتەوە بۆی کە گەورەکان و دایک و باوک خۆمان بوینەتە هۆکار بۆوە بۆیە چەند گرنگە ئێمە خۆمان هەڵسوکەوتێ بکەین کە ئەم مناڵە مناڵێکی ئاسایی بێ نەک مناڵێک بێ سوور بێ لەسەر ئەوەی کە چی ویست ئەوە بکا کە ئەیەوێت. بەڵێ دەست خۆش بێ من لە سەرەتا باسم کرد پێداگری وتم سیفەتێکە لە ئینسانەکان هەر لە مناڵیەوە هەیە کاتێک کە خێزان پەروەردەی مناڵەکە بە دڵنیاییەوە ئەو کەسێک کە پەروەردەیەکە خێزانە دایک و باوکە ئێمە زۆربەی جاری وایە گرفتەکانی کۆمەڵگای ئێمە ئێستا خێزانەکانیشمان بۆ خۆی یان گیرۆدەی ئەم حاڵەتەن پێداگرین یا پیاوەکە پێداگیرە یاخود ئافرەتەکە پێداگیرە ئەبینی ئەبینی تووشی گرفتی خێزانیە بێ لەبەرەوەی کە زۆر جار ئەبینین ئافرەتەکانمان پێداگیرەکە لە لە بۆ نموونە پیاوەکە حەزەکا شێوازێکی خواردن بخوات ئەو بۆی ئامادەکە ئامادە ناکات شێوازی جلوبەرگە شێوازی سەردانی ماڵانە شێوازی میوانداریە ئەمە لە ئافرەتانە و لە پیاوانیشا هەیە بە هەمان شێواز کەواتە کاک تۆ کە ئالان مناڵێک لەو بیئەیە پەروەردە بێت بەڵێ باشە کەواتە کاک ئالان بە ئەمەوێ دڵنیایی ئەویش باسی ئەوە پێداگیر بکەین دەرەچێ ڕەنگە زۆر بەڵێ. کات ئەم پێداگرییە لە کاتێکا لە تەمەنی مناڵە لەگەڵ دایک و باوکی ئەم مناڵە ڕەنگە زۆر کات کێشە دروست نەکا بەڵام لەگەڵ هەڵکشانی تەمەن و لەگەڵ بۆ نمونە چوونە نێو پرۆسەی هاوسەرگیریەوە ڕەنگە ئەمە یەکێک بێت لە گرفتە زۆر باوەکان و زۆرەکان کە خێزانەکان ئەم کێشەیان لا دروست بێ ئەبینیت بۆ نمونە شتەکە وا نییە بەڵام کەسی بەرامبەر هەر لەسەر قسەی خۆی سوورە هەر پێداگرە تا لەسەر ئەو بابەتە کەواتە لەو کاتانەیە چارەسەرەکرێ گەر بێتو لە تەمەنێکی مناڵیا تۆ نەتوانی بێ وەکو دایک و باوکەکان مامەڵەیەکی گونجاو بکەی ئەم پێداگری لە مناڵەکەتا کاڵ کەیتەوە بۆی لە گەورەیا لی دیاری نەیە لە گەورەیا چۆنە چارەسەرەکانی؟ بەڵێ بەڵێ هەر لە مناڵیە بەڵێ پێویستە مناڵ با جارێ باسی حاڵەتی مناڵیەکەم دوای ئەچمە حاڵەتی خێزانیەوە. فەرموو بەڵێ کاک ئالان. وتم باسی مناڵیەکەم پێویستە خێزانەکانمان ئەو مناڵانەی کە پەروەردەیەکەن یاخود ئەزانێ کە حاڵەتەکەی ئەوەیە گوێ لێگرتن سۆز و خۆشەویستی باتێ جەوێکی ئارامی بۆ بڕەخسێنێ بۆ ئەوەی کە بتوانێ ئەو مناڵە ئارام کاتەوانێ یاخود ئەمە لە لەو مناڵیە حاڵەتە ئەی گەر لە کە وتم مناڵیا زۆر جار هەیە چارەسەر نەکرا لە ئەوە لە گەورەییا مناڵی. چۆنە؟ لە گەورەییا گرفتەکە بۆ ئەکەوێتە بەینی خێزان و ژن و مێردەوە زۆر جاریش ئێمە با قەتیسی نەکەین لەوە ئەکەوێتە لە شوێنێکا لە دایرەیەکایە هاوڕێیەکە لە کۆمەڵگایەکە لە شوێنێکی وەرزشیە لە شوێنێکی مۆسیقیە ئەم کەسانە زۆر جار ئەبینین ئەم حاڵەتانە ئەبینین تایە کە کەسێک زۆر پێداگیرە پێویستە پێویستە لەسەر ئەو کەسانەی کە بەرامبەر بۆ نمونە من یا من پێداگرم یا هاوڕێکەم پێداگرە ئەگەر هاوڕێکەم پێداگر بێ پێویستە لەسەر ئەوەی کە من زۆر لەگەڵی بم هاوکاری بم گوێی لێ بگرم هادیی کەمەوە نەسیحەتی بکەم پێی بڵێم حاڵەتە باش نییە پێویستە ڕای بێنی کە بڕیار و قسەکردن بە جەماعی بێ نەک تەنها قسەی من بێت و کۆتایی و تەواو. باشە ئەم بۆیە ئەم شێوازی ئەمە مامەڵە زۆر جار لە کردنە ئێمە کاک ئالە خێزانەکانمان ئەم توانین گرفتە لەناو دروست ئەبێ. کۆمەڵگایا ئەم شێوازی مامەڵەیە هەموو تاکەکان ڕەچاوی کەین بەرامبەر ئەو کەسانەی کە پێداگرن زۆر کات هەیە هەندێک کەس پێداگرە بەڵام ئەو کەسەی بەرامبەری لە لە شێوازێک مامەڵەی لەگەڵا کا کە ئەم ڕقێکی زیاتری هەبێ بۆ ئەو ئەگەر بۆ نمونە ئەم بە شێوەیەکی تەندروستانە بەڵێ. مامەڵەی لەگەڵ بکا هەست ئەکا کە ئەمە کەسێکی خۆی بە کەم ئەزانێ یاخود ئەم کەسە توانای نیە لەگەڵ ئەوا مامەڵە بکا هەڵسوکەوت کا بۆیە ئەیەوێ کە ئەو لەسەر شتێک سوورە ئەمیش هەر لەسەر ئەو شتەی خۆی سوور بێ ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە یا خۆی کە بەڕێزە ئاماژەی پیا با ئێمە یارمەتی ئەو کەسانە بەین لەم بارودۆخ و سیفەتە بێنینە دەرەوە. بەڵێ ئەمن نمونەیەکی بچووکتان بۆ باسەکەم هەر دوێنێ لەگەڵ هاوڕێیەکما تەلەفونێکم کرد ئەو. قسەیەکی باسی بابەتێکمان کرد پێداگری زۆر لەسەر کرد کە ئەوە بەو شێوازەیە و بەو شێوازەی من نییە زۆر مناقەشەی کرد زۆر بە شێوازێکی توندیش قسەی لەسەرە کرد من هەر زۆر بە هادیی پێم وت بابە تۆ هەڵەی لەوە چی ئەوە وا نەبێ بەو شێوازە نەبێ و بیرکردنەوە لە دواییە تەلەفۆنی بۆ کردمەوە وتی من داوای لێبوردن ئەکەم سوپاست دەکەم کە تۆ وتم خێرە چی بوو وتی قسەکەی تۆ دەرچوو تۆ زۆر هادی ئانە بووی بەڵام من هەڵە یعنی ڕاستە ئەو پێداگر بوو بەڵام ئەوە ڕەنگە سیفەتێکی باش بێ لە هاوڕێکەتا هەبوو بێ زۆر کەسێ تۆ بۆشی ڕوون ناکەیتەوە هێشتا هەر سوورە لەسەر قسەکەی خۆی ئێمە دواتر چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسانەیا بکەین. ئەزانی چۆنە هەندێک کەس هەیە هەر ئەنانیە حەزەکا هەر خۆی دەرخا قسەی خۆی سەرخا ئەوە پێویستە بە جەماعی بۆ نمونە ئێمە کۆمەڵێ برادەرین دانیشتوین ئەوەڵێ بڕیارە ئیم بچین بۆ شوێنێک ئەڵێ من ئەو شوێنەم پێخۆشە هەمووی شوێنەکەی ئەو شوێنەی پێخۆش نیە وڵێ ئیلا هەرێ بچین بۆ شوێنە ئەبێ هاوکاری بی تێگەیەنی بابە ئێمە کۆم هەموومان بەیەکەوەین هەموومان بەیەکەوە بڕیارمان ناوە کە ئەو شوێنە خۆشە کە ئەو شوێنە باشە کە حەزمان لێیەتی ئەبێ ئێمە هاوکار بین زۆرترین گرفتمان لە خێزانەکانا بۆ دروست ئەبێ لە بەینی ژن و مێردەکانا زۆر جار ئەکەوێت ئەبێتە هۆی جیابوونەوەش بۆیە پێویستە ئێمە لە خێزانیشا ئەگەر خێزانەکە ئافرەتەکە زۆر عینادی کرد پیاوەکە گوێی لێ بگرێ بتوانێ کە بە شێوازێکی زۆر باش گوێی لێ بگرێ و بابەتەکەی لەگەڵ ئاسان بکا. بەڵێ دەستەکانت خۆشبێ کاک هەلان سپاس بۆ تۆ بەهیوای ئەوەی کە هەموومان بە شێوەیە لە شێوەکان هاوکاری ئەو کەسانە بین کە پێداگریەکی زۆر ئەکەن بە شێوەیە مامەڵەیان لەگەڵا بکەین کەوانیش بێنەوە سەر کەسانی ئاسایی خۆیان ئەگەر جارێ دوو جار سوور بوو لەسەر ئەو شتەی و ئەو بابەتەی کە ئەیکا سێیەم جار دڵنیام لەگەڵمانایەتەوە ژیانێکی ئاسایی و هەموومان هاوکار یەکتر بین سپاس بۆ تۆ کە ئەمڕۆ ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانا بووی دەست دەست خۆش خۆش بێ زۆر دووبارە زۆر سپاس سپاس. بۆ تۆ.